هەروەها کە ئەزانن لە چەند ڕۆژی رابردوودا لە شاری مەهاباد ڕووداوی دڵتەزێنی خۆخستنەوە خواری فەریناس خۆسروانی لە هۆتل تارەش ئەو شارە بۆ ملکەجنەکردن بەرامبەر پلانی چەپاڵی بازرەسی بەکراوی گراو و خاون هۆتل دڵی هەر مرۆڤێکی خاون وجدان و باوەڕی هێنای ئێش. فەریناس بۆ پارستنی کرامەتی خۆی سەرهەڵدان ئاسا کۆتایی بە ژیانی خۆی هێنا. فەریناس بە مەرگی خۆی و ڕەوەشی نالەباری یاسایی کۆمەڵایەتی کلکتۆری سیاسی ژنی کورد هاوار کرد، هاوارێک کە بە ساڵهایە لە گەڕۆی هەر ژنێکی کوردا خنکدراوە. نەبوونی پیشتوانی و زەخت و کۆشار لەسەر ژن لەلایکەوە و ئەم جارش بوونەوە پلان و بەرنامەی لەلایەکی تر هەردەم ژیانی ژنانی کورد تەهدید دەکات. بوون بوو کە شعوری کۆمەڵایەتی و لێکدانەوەکانی خەڵکی کورد و بەتایبەت ژنان لەوەی بەسەریان هاتووە دێت لە ئاستی پێوەستدا هەیە. ئەوەی بەسەر فەریناس هات ڕەنگی چارەنووسی هەر کچێکی تری ئەو یاسایی و کۆمەڵایەتی کۆرانکاری بەسەر دانەنێت، هەر بۆی دەنگمان دەخەینە پاڵدەنگی خەڵکی خاون هەڵوێست و بێوجدانی شاری مەهاباد و سەرخۆشی خۆمان ئاراستەی بنەماڵەی فەریناس دەکەین و خۆمان بە ئەو جنایەتی بدرینە دادگای گەل و جەخ دەکەینەوە کۆمەڵگای کوردی ئێزنی ڕوودانی کارەساتی ئەم چێشنە نادەنەوێ. هەروەها یاسای تایبەت بە ئەمنیەتی کاری ژنان دابنێزێت و ئێمە سوورین لەسەر گەیشتن بۆ